سڵاو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران، بەخێر بێن بۆ ئەڵلقەی ژمارە 277 01 ژیری، پۆدکاستی 01 ژیری. ئەمڕۆ 31 دێ، واتە ڕۆژی هەڵەبینە، شەوی هەڵەبینە، واتە کاتی چێرە بۆ ئێمە gamer ان یاری ترسناک بکەین یاخود سەری فیلمی ترسناک بکەین. دوگمە like، subscribe لەبیر نەکەن، با دەست پێ بکەین. نرخی یاریەکان لەم هەفتەیە و ئەو ماوەیە بەم شێوازەیە لە ڕێگەی All for Less. ئێستا pre-order یاری Resident Evil Requiem بەردەستە بە هەرزانترین نرخی چەند؟ 45,000 دینار. دەتوانیت لە All for Less یاری Resident Evil 9 یاخود Requiem pre-order بکەیت. کاتێک کە لە مانگی 2 بڵاو دەکرێتەوە، یەکسەر ناو account ەکە و توانی یاری بکەێت. یاری Last of Us ی 1 و 2 remake و remaster ەکە بێکەوە بە 45,000 Steam دەتوانین بەدەستی بخەی. وەروە Game Pass نرخەکان بەم شێوازەیە: 2 مانگ 22,000، 3 مانگ 30,000، 4 مانگ 40، 7 مانگ 75، 9 مانگ 90,000، کە نرخێکی زۆر زۆر باشە لە چا ئەوەی کە لە جیهان نرخی Game Pass زۆر زۆر گران بووە. Battlefield 6 لە Steam ی بە 70,000 دینار توانی وەری بگری. FC 26 لە Steam ی بە 70,000 دینار توانی وەری بگری. FC 26 لەسەر سویچی بە 50,000 دینار توانی وەری بگری. یاری Microsoft Flight Simulator لەسەر PS5 دەتوانی بەدەستی بخەی بە چەند؟ بە 55,000 دینار، کە نرخێکی زۆر زۆر باشە و ئەم زوانش بڵاو دەکرێتەوە. The Outer Worlds 2 کە یاریی نوێی Xbox ە، بە چەند بەدەست دەخەی؟ بە 55,000 دینار. وەرا PlayStation Plus Premium ی سێمانجی تەنیا 8000 دینار دەتوانی وەری بگری. هەروە pre-order یاری 007 بە هەرزانترین نرخی کە 40,000 دینار توانی pre-order ی بکەی. ئەمانە و زیاتر بێگومان هەر شتێکتان دەوێت دنیا video game، Netflix، Game Pass، Spotify، یاخود یاری تایبەتت دەوێت یان یاری داواکراوە دەوێت، خۆت داوا دەکەی ئەم یاریەم دەوێت، هەمووی لە All for Less بەردەستە. لە description لینکیان لە فەیسبوک و تەلەگرام دادەنن، دەتوان join بکەن یاخود follow یان بکەن، ئاگداری نوێترین offer و giveaway و هەروە ئەو شتانە بن کە لە ماوەی چەند هەفتەی داهاتوو بڵاوی دەکەنەوە. لە بەرەوەی لە Black Friday نزیکن، ئاگداری ئەو page انە بە، ئەو ئاگداری All for Less بە. لە Black Friday نزیکین، ئەکید بە نرخی یاریەکان زۆر زۆر دەشتێ. سپاس بۆ All for Less بۆ سپۆنسەریکردنی مەڵقەی پرۆگرامی 01 ژیری. بێمە لای یاریەکانی مەفتەیە و یاری Battlefield RedSec، یاری battle royale لە بۆ جیهانی Battlefield بڵاو کرایەوە. یاریەکە لەسەر Battlefield 6 دروست کراوە بێگومان و یاریەکە free to play ە، واتە بە خۆڕای دەتوانین لەسەر PlayStation، Xbox و PC download ی بکەین. هەرچەندە یاریەکە free to play ە و Battlefield 6 زۆر زۆر سەرکەوتووە، بەڵام ئەمەیان لەبەرەوەی هەندێک کێشەی تەکنیکی هەیە و تاوەکو ئێستا solo mode ەکە، تاوەکو من قسە دەکەم ئێستا حالیان بەردەست نییە و هیوادارم بەردەستی بخەم بە شێوەی solo بتوانین بچێنایەوەتە بە تەنیا. هەندێک ڕخنەی لێ گیرا، بەڵام بەگشتی دەڵێ یاریەکە زۆر زۆر بەچێژە. هەمان gameplay مەسەن Battlefield شەشی هەیە لەگەڵ map ێکی زەبەلاح کە ئەو ئاگرەی لە دەوروبەری map ەکە هەیە بچوک دەبێتەوە لە زیاتی مەسەن ڕووناکێکی شین یاخود کەسێک، یان مەسەن لە Warzone ی دەبین کەەوە گازێکە، ئەمەیان ئاگرە نزیک دەبێتەوە، هەموو شتێکی دەشتێنێ و زۆر بەسەری عیزەت کوژەیەکە پێت بکەوێت. Battle royale ە، map ەکە بچووتە بچوو تاوەکو تیمێک یاخود کەسێک ڕزگاری دەبێت. مهم Battlefield RedSec ئێستا حالیان بە خۆڕای بەردەستە، دەتوانن تاقی بکەنەوە. یاری Mortal Kombat Legacy Kollection لە هەفتەی ڕابردوو باسم کرد کە لەمە پێ بەردەستە بێ، ئێستا حالیان بەردەستە، نمرەی 88ی بەدەستێنەوە. بەگشتی ڕەخنەگران، ئەوانەی کە سەیری چەند ڤیدیۆیەکم کرد و چەندێ review شم خوێندەوە لەسەری، بەگشتی دەڵێن ئەگەر کەیفت بە یاری collection ەکانی Mortal Kombat بێ، مثلا یاری arcade ەکان، ئەوانەی کە سەرەتای دروستبوونی زنجیرەی Mortal Kombat ن، زۆر زۆر دڵخۆش دەبی، لەبەرەوەی زۆر بە جوانی و بەڕێکی و بەڕێزەوە ئەم یاریە کۆنانیان port ی سەر console و نوێ و سیستمی نوێ کردووە لەسەریان ئەنجام بدێ. The Outer Worlds 2 حالیان بەردەستە لەسەر تای پلاتفۆرمەکان، نمرە 84ی بەدەستێناوە. پێشوازەکان لی زۆر زۆر باشە. دەڵێن کەیفت بە Outer World ی یەک دێ، دووەمیان زیاتر کەیفت پێ دێ، بەڵام ئەگەر یەکەم حەز لێ نەبوو، بێگومان ئەمەشت حەز لێ نابێ. وەروە یاریی نوێمان هەیە بەناوی Escape Simulator 2 کە هەم ئۆنلاینە و هەم بێگومان بە offline ش پێما بێ دەتوانانی یاریەکە بکەی. غەڵەت نەبم escape plan ە، واتە تۆ لە شوێنێکی جاو نەخشەیە دەگۆڕدرێ بە پێی کات و سات و تەرتیبات شت، لە شوێنێکی دەبێ مەتەڵ، هەندێک مەتەڵ هەڵیان بینی، کلیل دۆزیتەوە، مەتەڵەکان هەڵبێنی تاوەکو لە شوێنێک ڕزگارت ببێ. تەواوی یاریکردنەکە و simulation ەکە خۆ ڕزگارکردنە لە شوێنێک کە تۆ حەبس کراوی. Escape Plan 2 ئێستا حالیان بەردەستە. و یارێکی نوێی Fast and Furious مان هەیە بە ناوی Arcade Edition کە پێم وابێ یارێکی مۆبایلە، غەڵەت نەبم یاخود ئەگە هەڵە نەبم ستایلی مۆبایلی شاتەتە سەر console و PC کە نمرەکانی زۆر زۆر خراپ بەڕاستی، 53 لە سەدیەیە. پێویست ناکە بیکەی، پێویست ناکە بیکڕی، شانسیان نییە Fast and Furious. پێشتر یاری Fast and Furious مان هەبوو بەم شێوازە وێران بوون، ئەم جارەشیان بەم شێوازە وێرانن. Satisfactory یەکێ لەو یارانەی کە بەڕاستی simulation سەرنجڕاکێشی هەیە لەبەر لەسەر هەسارەیەکی دیکەیە، تەواوی هەسارەکە داگیر دەکەیت و بە هەموو تەرتیبات و شتانە. زۆر زۆرم حەز دێ بیکەم، بەس پێم وابێ سەدان ساعتی پێویستە تاوەکو دەست بە چێژ وەرگرتن بکەیت. بەم شێوازە و یاریانە کاتی پێویستە، بەڵام پێشوازەکان لێ زۆر زۆر باش تاوەکو ئێستا سیستمی overwhelmingly positive واتە بەرزترین نمرەی هەیە لە سیستمی لەلایەن gamer ان وەشتانە. یاریەکە ئێستا حالیان لەسەر تا پلاتفۆرمەکان بەرزە و توانین تاقی بکەنەوە. یاریی دیکەشمان هەیە کە remaster کراوەتەوە، یاری Syberia. کاتی خۆی دەزان بەو یاریە تۆزێ بەناوبانگ بوو، هەندێک کەس عاشقی ئەو یارەنە، چیرۆکێکی سەرنجڕاکێشی هەیە. ئێستا حالیان پێما بێت تەنیا لەسەر PC بەردەستە، پێما بێت لە چەند مانگی داهاتوو ئەوانە پلانیان هەیە بیخەنە سەر تەواوی console و تەرتیبات شتەکان. یاریەکانی PlayStation Plus یش لە بۆ مانگی 11 نۆڤمبەر ئاشکرا کران. PlayStation Plus ی Essential سێ یاریمان هەیە، Stray، WRC 24 کە یاریی وەرشی sports ە بەڵام وەرشی ئۆتۆمبیلە، لەگەڵ یاری Tabs کە Tabs زۆریسم نازام وە لاشم گرنگ نییە، بەڵام Stray پێما بێ سەرەتا و مانگە لە مانگە زۆر زۆر باشەکان لە مانگە مام ناوەندەکانە. بەرەوەی Stray یاریی ناوازەیە، بەڵام پێشتر سە PlayStation Plus ی Extra هەبوو و یارەکە تۆزە کۆنیشە، بەڵام هەر جێگەی دڵخۆشیە بێتە سە PlayStation Plus ی Essential تا هەتا لە account دەبینێتەوە و هەر کاتێک بتێت دەتوانانی ئەنجام بدەیت کە بێتەوە PlayStation Plus ت هەبی. و ئەو کەسانی کە نیان کردیا پێم وابێ ئێستا حالیان کاتی ئەوەیە کە یاری Stray تاقیکەنەوە. بەڕاستی Stray یەکێکە لە یاری ناوازەکان، وەگەنەتان کردیم پستە کاتێتی پێم وابێ. وەروە PlayStation یش ڕایگەیان کەەوە blog post ێکیان بڵاو کردو بە بۆنەی هەڵەوینی، دەڵێن 16 یاری زۆر بەقوەتی هەڵەوین یاخود ترسناک ئێستا حالیان لەسەر PlayStation Plus بەردەستە، نمونە Silent Hill 2، Until Dawn، Alan Wake 2، هەموو یاری زەبەلاحن و چەندین یاری دیکەش بێگومان هەموو لەسەر PlayStation Plus بەردەستەکە. کەیفتان بە یاری ترسناک دێم، یاری ناوازەتان هەیە لەو ماوەی تاقی بکەنەوە. وەروە Capcom ڤیدیۆیەکی 8 خولەکی لەسەر Resident Evil Requiem بڵاو کردەوە و حەزم کرد کە لەلایەن PlayStation Plus ەوە، لەلایەن PlayStation ەوە لە blog post ێک بڵاو کرایەوە، زۆر معلوماتشی بڵاو کردەوە لەسەرەوەی کە یاریەکە بەردەست دەبێت. ئێستا pre-order ی بەردەستە، بۆیە ئێستا باسی دەکەم و لەناو هەواڵەکان باس ناکەم لەبەرەی pre-order ی یاریەکە بە فەرمی بەردەستە و تاش باسم کرد کەرتوان pre-order ی بکەن و هەر قسەکردن لەسەر Resident Evil ی نامێ دووبارەی کەمەوە. ئەو کەسانی کە pre-order یشی دەکەن چەند فلتەرێکی مەسەن Apocalypse و چەند سیلاعات شتانە وەردەگرن. ڤیدیۆیەکە سەرنجڕاکێشە، مەسەرەن 8 خولەکە، نزیکەی 6 خولەکێکی باسی تەواوی چیڕۆکی پێشوو دەکە بۆ کەسانێک کە حەز دەکەن بزان چیرۆکەکان، بەڵام بەبێ spoil، بێگومان بێ spoil ی گەورە گەورە، چیرۆکەکان لە کوێوە هاتوون تا کوێ ڕۆیشتووە و چەند دیمەنێکی نوێشمان هەیە Resident Evil Requiem یەکەم جارە دەیان بینین. هەرچەندە هێشتا زۆر لەسەر نازانین، بەڵام وعدیان داوە لە یادی 30 ساڵە live stream ێک دەکەنەوە، زیاتر لەسەر Resident Evil باز دەکەن. زۆریش نەماو یاریەکە لە مانگی دوو، واتە سێ مانگی دیکە، 11، 12، 1، 2، تقریبا چوار مانگیشکەوە شتێکیوە بڵاو دەکرێتەوە. Okay، بینە لای هەواڵەکانی Xbox و سەرەتا بەوە دەست بکەن کەوا بەڵێ Halo لە کۆتایی ئاشکرا کرا بە شێوەیەکی فەرمی، یاری Halo دێتە سەر PlayStation 5 و Halo Remake یش ئاشکرا کرا کە دووبارە دروستکراوەی یەکەم یاری زنجیرەی Halo یە بە ناوی Campaign Evolved. تەنیا campaign ەکەیە، multiplayer ی لەگەڵ نییە، تەنیا campaign ەکە دووبارە دروست دەکرێتەوە لەلایەن ستودیۆی Halo و یاریەکە بە Unreal Engine 5 دروست دەکرێت، واتە لە engine ی custom ی خۆیان دوور دەکەونەوە، هاتون سەر Unreal Engine 5. وار ئەمڕۆژ ئاشکرا کرا یاخود دەنگۆی چونەمان هەیە کە campaign ەکەی بەشی دووەمی Halo لەگەڵ سێمی Halo بە هەمان شێوە لە بەرەمێنانن دووبارە remake بکرێنەوە و ئەمە خبرێکی گەورەیە بەڕاستی. مەسەرەن ئەگەر بە منتان گوت بە لە سەردەمی PlayStation 3 و Xbox 360، تەنانەت Xbox One بتان وت بە یاری Halo دێتە سەر PlayStation ی، جەنگی جیهانی سێم بوو لە بۆ gamer ان، لەبەرەوەی شەڕە console زۆر زۆر ئەو وەختی بەرز بوو، منافسێکی گەورە بوو. هەرچەندە ئێستاش بە هەمان شێواز هەمان مەسەن reaction م هەیە کە oh my God Halo دێتە سەر PlayStation ی، بەڵام ئێستا تۆزێک reaction ەکەمان کەمترە. هۆکارەکەی ئەوەیەکەوە یەکەم یاری Xbox ی نییە بێتە سەر PlayStation ی. مەسەن Gears of War ماوەی ڕابردوو مانگی 8 هات، پێشەنجینێ Forza هات، پێشەنجینە سێ چار یاری دیکە CFC و ئەوانە هات. واتە Microsoft زۆر بە نەرمی، بە هێواشی، بەڵام بە بەردەوامی یاریەکانی خۆیان لەسەر Xbox ی گواستەوە سە PlayStation ی و ئیدی بە فەرمی کۆتاییان بە. شەڕ console و بە منافەسە هێنا. تەنانەت خەبەرمان هەیە ئێستا باسی دەکەم کە دەڵێ منافەسە چی دیکە لەگەڵ PlayStation و Nintendo ناکەن، منافسەکەیمان تیکتۆکە. بەس مهم Halo Campaign Evolved چەند گۆڕانکاریەک دەکا بەڕاستی، جگە لەوەی کە visual graphic overhauled کراوە، واتە بە کاملی گۆڕدراوە. ئاچکە Halo ی ڕەسەن تۆزێک flat بوو لە بەرەوەی تقریبا سەردەمی PlayStation 2 دەکا، کاتێک کە لەسەر Xbox ڕەسەن بڵاو کرایەوە شتەکان flat بوو، زۆر detail و وردەکاریان نەبوو. بۆیە دووبارە شتەکان دروست بکەیتەوە تووشی دووشت دەبی. یەکەمیان gamer انی عاشقی ڕەسەن یاری Halo تۆزێک لەوانەیە دڵگران بن و تێپێتێکسن کە دەستکاری زۆر شت دەکەن بەرەوەی یاریەکە لەلایەن پیرۆزە. دووەمیشیان gameplay Halo ی یەک پێویستە update بکرێتەوە لەگەڵ سەردەمی ئێستا بگونجێن و منە sprint ی نییەوەتە ڕاکردنی نەبوو لەگەڵ gameplay ئۆتۆمبیلەکەی Halo ش زۆر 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 خۆش نەبوو ئۆتۆمبیلەکە و ئێستا seat ێکیان زیاد کردو ئەتە کەسێکی کەسی چوارەمە پێما بێت دەتوانین لەسەر ئۆتۆمبیلەکە دانیشێت و لەگەڵەوەش sprint زیاد کراوە. هەندێک لە شوێنەکان location ەکان دەستکاری کراوە تەواوەتی و شتەنی update کراوەتەوە. وەروە Microsoft وعدی داوە، ستودیو Halo Studios وعدیان داوە کە دوو بۆ سێ دویان سێ مەرحەلەی نوێ بە story نوێوە زیاد دەکەن، بەڵام prequel ن، واتە باسی پێش چیڕۆ دەستپێک چیڕۆکە دەکەن، نەک باسی پاش و وەشتانە بکەن دەستکاری بکەن، تەنیا باسی پێش دەکەن، بەڵام چۆن دەست پێ دەکەن نازانم. Halo یاریشی نازدارە، ئەگەر یاریەکانی Halo نەکردیام Xbox ت هەیە، یعنی تۆ وەکو بری God of War ت نەکردێت لەسەر Xbox. بەم شێوازە یاریەکانی Halo لە gamer انی Xbox بە گشتی زۆر زۆر، نەک gamer انی Xbox، بە گشتی لای gamer ان یاری گەورن، بەتابەتی سێ بەشی یەکەمی یاریەکانی Halo، بەتابەتی بەشی یەک و دوو من عاشقیمە، زۆر زۆر نازدارن. کاتی خۆشی کە باسی Halo Infinite م کرد وتم یاریشی نازدارە، زۆبەتان فشتان بە چه Halo ی دەکات. Halo یاریشی نازدارە، بەتابەتی بەشی یەکەم پێویستە بیکێکە نەت کردووە و پێویست ناکە ئێستا بیکی چاوەڕێ ئەم version ە بن، ئەم version ە باشتر دیارە، بە Unreal Engine 5 گرافیک جوان دیارە، دیزین و شت و Master Chief یان جوان دروست کردیتەوە. لەسەر Xbox، PC و PlayStation بڵاو دەکرێتەوە. بێگومان هێشتا بەروارمان نییە، بەڵام دەڵێن 2026 بڵاو دەکرێتەوە و بەڕێوبەرێکی ستودیو Halo بە فەرمی ڕاگەیاندکەوە ئیدی لەمە دووە یاریەکانی Halo ی لەسەر تای پلاتفۆرمەکان لە ڕۆژی یەکەم بەردەست دەبێت، بەمانای ئەوەی ئەگەر یاری داهاتوی Halo بڵاوکەنەوە لە ڕۆژی یەکەمەوە لەسەر PlayStation و لەسەر PlayStation بەردەست دەبێت. هێشتا با سویچیان نەکردو، بەڵام لەسەر PlayStation بەردەست دەبێت. من وەک خۆم پێشبین دەکەم لە نێوان مانجی شەش بۆ 10 لەو مابینە بڵاو بکرێتەوە، باوەڕ ناکەم بسە سەری ساڵ. پێما بێ یاری سەری ساڵ دەبی یاریی زۆر زۆر نوێ و گەورەبی، نەکەی Halo کە remake ە، بەس لەوانەشە بسە سەری ساڵی داهاتوو، بەڵام هیوادارم نەسە سەری ساڵی داهاتوو. هەر قسەکردنە سەر Halo، یەکێ لە بەرپرسەکانی ستودیو Halo کاتێک یاریەکان ناشا کرد فیندەیەکی PlayStation ی لەبەر بوو کە زۆر gamer قسەیان لەسەر کرد لە ئۆنلاین و منش دەمێ پێتان بڵێم کە شێشی وا ڕوویدا. ئەمەش ئەوە نیشان دەکا پەرەپێدەرەکان لەوانەیە بەگشتی حەز دەکەن یاریەکان لەسەر هەموو شوێنێک بەردەست بخەن، بەڵام بێگومان سیاسەتی کۆمپانیاکانی کاری بۆ دەکەن لەوان ڕێگە پێ نەدا. بەس دڵخۆشم کە دەبینم کەسێکی سەرسەختی Xbox و ستودیوی Halo بە تیشێرتی PlayStation ەوە یاریێک لە بۆ gamer انی PlayStation ناشا دەکەن، خۆشەویستی نیشان دەرە نێوان gamer ە. هەر قسەکردنە سەر Xbox ی بێمە لەسەر Matt Booty، یەکێک لە بەرپرسەکانی نا کۆمپانیای Xbox یاخود ستودیۆی سەرۆک ستودیۆکانی Xbox لەم هەفتەیە ڕاگەیاندکەوە چی دیکە ئەوان سۆنی و Nintendo یاخود PlayStation و Nintendo بە ڕکابەری خۆیان نابینن، بەڵکو شتێکی وەکو تیکتۆک فیلمەکان ڕکابەری Xbox ن. مەبەستی لەو قسەیە چییە؟ مەبەستی بێگومان ئەوان ڕکابەری PlayStation ناکەن چی دیکە لە بەرو یاریەکانی خۆیان لێ بەردەست دەکەن. بۆچی ڕکابەری بکەن؟ دەزان تازە ئیدی کارەکە لە کار ترازاوە و ناتوان ڕکابەری PlayStation بکەن و ژمارەیە زۆرە لێ بفرۆشێ console ەکەیان. ئەوەش هۆکارەکە بێگومانەوەی چەند بڕیارێکی هەڵەیان داوە لە ماوەی چەند ساڵی ڕابردوو، بۆیە تووشی ئەو حاڵەتە بوون. بەڵام قسەکەی تا ڕادەیەک ڕاستە بەڕاستی، چونکە پێشتریش سەرۆکێکی PlayStation ئەو قسەی کردبوو کەوان ڕکابەری گەورەی PlayStation ئەوەیە کە هەر شتێک لە دەرەوەی PlayStation کاتی تۆ بگرێ. بێگومان هەم کۆمپانیاکان دەیانەوێت ئەو بەرهەمەی تۆ بەکاری دێنی تەنیا ئەو بەرهەمە بەکاربێن کە ئەوان دروستی دەکەن، واتە کات وەقت شەڕ لەسەر ئەوە دەکەن تۆ زۆرترین کات لەناو مەسەرەن ئەگەر یوتوبە، ئەگەر تیکتۆکە، ئەگەر Xbox ە، ئەگەر PlayStation ە، ئەگەر هەر خزمەتگوزاریەکە، ئەگەر هەر ئامێرێکە، ئەگەر هەر software ێکە، تۆ زۆرترین کاتەنا ئەو بەسەر بی، چونکە پارەی تێدا خەرج دەکەی، کۆمپانیا بەم شێوازە قازانج دەکە و engagement ەکە توا دەکات. تەنانەت سەرۆکی کۆمپانیا Microsoft بەگشتی ساتیا نادێلا کە ئینسانێکی. وێرانکارە بۆ Xbox، چونکە ئەو کابرایە بڕیاری داوە کەوا Xbox بێتە multi-platform، ئەو کابرایە بڕیارە گەورەکانی داوە کە Xbox نابێت چی دیکە بەم شێوازە بێ. یەکێکە لەو هۆکارانەی کە ئەم کابرێتە بەعینەکە هندیە پیسە جیهانی gaming مان لێ وێران دەکە لە ماوەی چەند ساڵی داهاتوو و دەشی بینن و قسەشم لەبیر نەکەن. کاتی خۆشی وەمگۆ بەس کەس باوەڕی بە من نەکرد. ئێستا دووبار دەینێمەوە. مایکرۆسۆفت ساحب 4 تریلیۆن دلار، واتە ناڵم من کۆمپانیایکی بێعقڵە، کۆمپانیایکی بێعقڵ نییە، زۆر زۆر عقلن لە پارە کۆکردنەوە، بەڵام مایکرۆسۆفت بێزەوەخترین کۆمپانیا لە کوڕی ئەرزی و زۆر زۆر عیبە هەر کەسێک مایکرۆسۆفتی خۆش بوێ. ئێکس بۆکس ئەو ئێکس بۆکس لە پشتمان، ئێکس بۆکسی original بەم شێوازە ئێکس بۆکسم خۆش دەوێت، بەڵام مایکرۆسۆفت کارەساتن، تەنیا و تەنیا بیر لە کۆکردنەوەی پارە دەکەنەوە، نەک هیچ بەرهەمێک کە پێشکەشی کڕیارانی خۆیان بکەن. بەرهەمەکە بفرۆشێ لای ئەوان بەسە، خزمەتگوزاری فشەیە، quality فشەیە. بەم شێوازم ڕقم لە مایکرۆسۆفتی دەبتەوە. تەنان ویندۆز، سەیری ویندۆزی بکە، زۆرترین کێشە لە ناو هەست سیستمێکی software هەبێ لە ویندۆز هەیە. چ دەکەن؟ لۆ چای ناکەن؟ پارەی دنیایان لە بەردەستە، بەڵام تاوەکەستە باشترین version ی ویندۆزیان لە ڕابردوو هەبووە، نەک لە ئێستا و لە داهاتوو. ڕابردوو بینە پێشچاوە، سیستمی پێشتر باشتر بێ لە ئێستا کە کۆمپانیایکی ساحب 4 تریلیۆن دلاری. مهم مایکرۆسۆفت، سەرۆکی مایکرۆسۆفتیش دەڵێ بێگومان گەورەترین ڕکابەری ئێستا ئێکس بۆکس تیکتۆکە نەک پلتفۆرمەکانی دیکە کە بەداخەوە. Okay، بێمە لای فیل سپێنسەر کە ماوەیەکی زۆرە دیار نیە لە میدیاکان و قسە ناکە، بەڵام قسەیەکی کرد لە مەفتەیە وتی باسی ئەوەی کرد کە هۆکار چییە زنجیرەی فۆرسا مۆرسپۆرتیان وەستاندووە، بەشی دیکە دێ دروست ناکەن. فیل سپێنسەر وتی تێدەگەین لەوەی کەوا لەوانەیە ئەو بڕیاری داومانە reaction ێکی زۆری لەلایەن هەوادارانی فۆرتسای دروست کردبی، بەڵام ئێستا حالیان پلانەکەیان وایە کەوا فۆرسا مۆرسپۆرت بچیتە کوشنی دواوە دانیشێ و نەجوڵێ، دایانێ بەرهەمی دیکە لە ستودیۆی دروستکاری ئەو زنجیرەیە وەربگرن و یاری دیکەش تاقی بکەنەوە، بەڵام فۆرتسا هۆرایزن هەر بەردەوام دەبێت. قسەیەکی نەکردم، دوو کەلیمەی بینی، تەنیا دەڵێ دەمانێشتی دیکە بۆ ستودیۆ دروستکەن. هۆکارەکەش ئەوەیە بێگومان فۆرسا مۆرسپۆرت کە یاریشی زۆر نازداریشە، بەڵام مۆرسپۆرتەکە کە زۆر لە reality نزیکە، simulation ە لەوەی کە وەکو هۆرایزن زۆر مثلا arcade بێ و خەڵک حەزی لێ بیکە. مۆرسپۆرت زۆر لێ نەفرۆشە و gamer یشی زۆر بوو لەسەر مەسەرەن لەسەر گەیم پاسی، بۆیە لەوانەیە بڕیاریان دابێت کە جارێ ڕاوەستم. هەندێک دەنگۆی نوێمان هەیە لەسەر، نەک دەنگۆ، نەک زانیاری نوێمان هەیە لە ویندۆز سنترال بڵاو کراوەتەوە، وێبسایتێکی بەناوبانگی سەر نزیکە لە مەسن جەماعەتی ئێکس بۆکس و مایکرۆسۆفت وانە، لەسەر ئەوەی کە console ی داهاتوی ئێکس بۆکس چی دەبێ یاخود نەوەی داهاتوی ئێکس بۆکس چی دەبێ. دەڵێ ویندۆز based Xbox full screen experience، واتە ویندۆزە وەکو ئەساس سیستمەکە ویندۆزە، کۆمپیوتەرە، بەڵام UI ەکەی واتە سیستمەکە خۆی پێ پیشان دەدا بە ستایلی ئێکس بۆکس، هاوشێوەی ئێکس بۆکس ڕۆگاڵایەکەی کە هاتێڵ دەکەی بڵاو کراوەتەوە. دەتوانێت ستیم load بکە و یاریەکانی ستیم لەسە پێ بکرێت، ئەپێک گەیم ستۆر و ئەوانە وەربگرێ و بێگومان پلیستیشن PC games ەکەش وەردەگرێ کە لە ڕێگەی ستیمی یاخود لە ڕێگەی پلیستیشن دەتوانانی یاریەکان تاقی بکەیتەوە. یاریەکان پلیستیشن لەسەر ئەم کۆمپیوتەری ئێکس بۆکس دەتوانانی بکەیت. بەگشتی دەڵێ دەتوانانی سەرجەم یاریەکانی پێشووی ئێکس بۆکس لەسەر ئەنجام بدرێ، واتە backward compatible نییە. تەنانەت دەڵێن no multiplayer paywall، واتە وەکو کۆمپیوتەری تەبیعی پێویست ناکە مانگانە پارە بدەیت بۆ ئەو یاریەکان بە ئۆنلاین ئەنجام بدەیت، واتە پێویست ناکە گەیم پاست هەبی بۆ ئەوە یاری ئۆنلاین بکەیت، سەرجەم یاریەکان بە free بە ئۆنلاین ئەنجام، یعنی پێویستی بە پارە نییە. Will be high priced، بێگومان ئەوەی دەزانین کەوا نرخی زۆر زۆر گران دەبێ. بێگومان نرخی گرانەکە لەوەی تەنیا لەبەر ئەوەی نابیکەوە مەسەر مواسفاتی بەرزە بۆی نرخی گرانە، بەڵکو لەبەرەوەی دەبیکەوە مایکرۆسۆفت دەیەوێ ئەو console ی کە بڵاوی دەکاتەوە قازانجی لێ بکە لەگەڵ فرۆشی، نەک وەکو پێشتر لە کاتی فرۆشی هەر console ێک زەرەر بکە، بەڵام لە ڕێگەی فرۆشتنی مثلا service ە game ە ئەو شتانەیە پارە قازانج بکە. ئێستا حالیان هەموو زۆربەی کۆمپانیاکان وا پێشتر وایان دەکرد، جیهازەکەیان بە زەرەر دەفرۆشت، بەڵام لە ڕێگەی فرۆشی یاریەکان قازانجیان وەردەگرتەوە، بەم شێوازەوە بی gamer زۆرترین console یان بکڕن و بەڵام مایکرۆسۆفت دەیەوێت لە بیدایەتەوە ئەو console ێک کە دروستی دەکەوت دەیفرۆشێ پارە قازانج بکات، چونکە زانێ ملیۆنان و ملیۆنان کۆپی لێ نافرۆشێ. پێشبینیەکانوان نرخی لە نێوان 1200 بۆ 1500 دلار بێ کە نارم نرخەکی زۆر زۆر گرانە، لەبەرەوەی کە کۆمپیوتەر بی نرخەکی گرانی نییە، بەڵام وەکو console بێگومان نرخەکی یەکجار یەکجار زۆرە. وەروە چارەجی داهاتی Xbox لە چارەجی ڕابردوو ئاشکرا کرا. مایکرۆسۆفت ڕایگەیاندوەکەوە داهاتی content یەتە یاریەکان لەگەڵ خزمەتگوزاریەکان تەنیا 1% بەرز بۆتەوە لە ماوەی 3 مانج ڕابردوو و فرۆشی hardware ی Xbox لە ماوەی 3 مانجی ڕابردوو 29% دابەزیوە، واتە هێشتا هەر لە دابەزینەوە لە دابەزینە. بەگشتی داهاتی دنیا video game ی مایکرۆسۆفت 2% دابەزیوە، تەنیا 113 میلیۆن دلار داهاتیان بەرزتی ناوە کە دەکاتە ناقس 2% کەمترە لە چاو 3 مانجی ڕابردوو کە پێ ناچێ زۆر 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 وەزیان باش بێ، بۆیش ئەو بڕیارانەی کە داویان لەمان ڕابردوو بەم شێوازیان. یاریە نوێیەکەی God of War وێنەکانی لە ئۆنلاین دزەی پێکرا. ئەو یاریەی کەوا بڕیار بوو لەلایەن جەماعەتی Bluepoint دروست بکرێ و یاریەکە cancel کرا، واتە چی دیکە بەرهەم نایە، کە یاریێکی multiplayer بوو، ئۆنلاین بوو، ماوەی 3 ساڵیش کاریان لەسەر کرد. ئێستا یاریەکە بەتەواتی cancel کراوە، بەڵام چەند وێنەیەکمان هەیەکەوە تۆزێک لە ستایل یاریەکەمان نیشان دەدا کە دڵخۆشیشم بە شێوە لە شێوەکان کە کاریان لەسەر شتێکی وا کردووە، لەبەرەوەی ئەمە دەرخەری ئەوەیەکەوە سۆنی هێشتا دەیەوێت لەسەر جیهانی Greek mythology، ئەفسانە یۆنانی کۆن، هێشتا شت دروست بکە. وێنەکان سەرنجڕاکێشن. لە وێنەیەکیان تقریبا تاڵن زۆربەی وێنانێک کە بڵاو کراوەتەوە هەم بەشێکی زۆریان Greek mythology یە، واتە ئەفسانە یۆنانی کۆنە، هەرچەندە بەشێکیان زۆر زۆر نزیکن لەو ئەوەی کە مەسن ئەو ستایلەی کە دووبارە remake یان کردەوە لە یاری مثلەن God of Ragnarok لە DLC ڤاڵهاڵای بینیمان، کاتێک کە کرەیتۆس گەشتەکە دەکە لە بۆ ڤاڵهاڵا، لەوێ دەدەسێتە ناو جیهانێکی ئەفسانەی یۆنانی کۆن. لەو نزیکن، لەوانەش هەمان شتە بەکار نابێتەوە، بەڵام هەندێک شتیش هەیە نوێ. بەڕاستی یەکەم جاران بە ستایلێکی گرافیکی نوێ لەسەر پلیستشن 5 شتێکی لەو بابەتە ببینین. ئەمە دیمەنەکانە کە دەیبینن، زۆربەیان ڕێڕەون. هەندێک شوێنمان هەیە کە underworld ە پێدەچێت، مەسەلەن شاخێک لەسەر شاخێک کە تۆ لە ناوەڕاستەکە یان ئەشکەوتێکی گەورەیە یان underworld ەوەتە ژێر زمینە، ژێر زەویە، لەوانەیە منتیقەی هەیدیس و ئەوانە بێ کە لە God of War 3 بینیمانە. تەنانەت شوێنێکی تێدایە زۆر لە یاری God of War ی 2، 3 نزیکە، شوێنێکە کەوا پێویستە بچیتە سەر شوێن، بچیتە سەر جێیەک بۆ ئەوەی بازێک بدەیت، اینجا بچیتە تابقی دووەم کە لە بەشی یەکەم بوو، پێمان بەشی دووەمە، God of War ی 2 کلاسیک ئەم شوێنەمان هەیە و هەندێک شوێنی شتێدا بەڕاستی زۆر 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 قەشەنگن. ئەنی بینە پێشچاوت God of War ی کۆن، God of War ی 1، God of War ی 2 remake بکرێ بە engine ی نوێ، بە تەکنەلۆژیای نوێ، لە بۆ پلیستیشن 5 بڵاو بکرێتەوە، گرافیک چەند جوان دەبێ و چەند پێشکەوتو دەبێ و وردەکاری چەند زۆر دەبێت، لەبەرەوەی ئەفسانەی یۆنانی کۆنمان بە گرافیکی زۆر بەرز نەبینیوە. ڕاستە God of War ی 3 و God of War ی Ascension تۆزێ بە quality بەرز بینیمانە، بەڵام لەبەرەوەی کامێرا زۆر زۆر بەرزن، لە نزیکەوە وردەکاریمان زۆر کەمتر بینیوە. بەڵام ئەگە بە ستایلی ئێستا کامێرەی لەسەر شان کرەیتۆس نیشان بدا لەم کەش و هەوا و environment انە، پێما بە دیمەنی زۆر جوان دروست دەبن و دیمەنی سەرنجاکێشی دروست دەبێت. بەداخەوە ئەم یاریە cancel کرا، بەڵام تێش دەگەم لە بەرچ cancel یان کرد، لە بەرەوەی یاریەکە وەکوتم multiplayer بوو. ئەوە کاتێک ئەو پرۆژەی ئەو یاریە چوە بواری جێبەجێکردن کە جیم ڕایان سەرۆکی پلیستیشن بووە. لە بیریشتانە جیم ڕایان سەرۆکی پێشووی پلیستیشن بیرۆکەی وابوو کە دەبێ زیاتر لە 12، 10 بۆ 12 یاری live service، واتە ئۆنلاین، لە ناو جیهانی پلیستیشن دروست بکەن و زۆربەی ستودیویەکان بۆ ئەوەی پارە لە جیم ڕایان و سۆنی وەربگرن بۆ پرۆژەی داهاتوی خۆیان، زۆربەیان نزیکەی 12 ستودیۆ پرۆژەی live service و multiplayer یان پێشکەشی جیم ڕایان کرد. جیم ڕایان تەوقیعی لەسەر هەمویان کرد. بێگومان دەمانزانی لەو 12 یاری یەک یاری یان دوو یاری سەرکەوت دەبێت، چونکە دروستکردنی یاری ئۆنلاین زۆر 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 زەحمەتە، شتێک نییە کە تۆ بە ئاسانی دروستی بکەیت، واتە ناتوانانی فۆرتنایتێکی دیکە دروست بکەیت بە ئاسانی، ناتوانانی کۆڵ ئۆف دیوتیەکی دیکە، ڕۆبلۆکسێکی دیکە یان یاریی دیکە دروست بکەیت. بەس مهم پێم ناخۆشەکە cancel کرا، لە بەرەوەی دیمەنەکان زۆر جوان دیارە، لە هەمان کاتدا دڵخۆش چونکە cancel کرا، چونکە یاریی multiplayer. بەڵام حەزم دەکرد یاریەکە بینم. بەڵێ، بەڵام ئەو دیمەنان لە ئۆنلاین دزەی پێکرا کە پێشم وایە بان قەست دزیان پێکردی بۆ ئەوەی بڵێن کاکە okay ئەمە یاریەکە بوو، خوا حافیز، تکایە باسی مەکەنەوە، ئێستا خەریکی یاریی دیکەینە، باسی God of War ی live service مان لەگەڵ مەکەنەوە. کە بێگومان دەنگۆشێکە و یاری دووبارە دروستی دەکەنەوە، هەر یاریی God of War ە، بەڵام باوەڕ ناکەم یاریش live service بێ و هیواداریشم ستودیۆ نەبێتە نەبووبیتێ ستودیویەکی پاڵپشتیکە لە بۆ سانتامۆنیکا بۆ دروستکردنی یاریی دیکە. هیوادارم بلو پوینت هەر خۆیان یاریەک دروست بکەن تایبەت بێ بەخۆیان. دەنگی کرەیتۆس دەڵێ حەز دەکەم یاری داهاتووی کرەیتۆس یاخود God of War لە مسڕ بێ و دەڵێ و لەوەش ئەکید بن هیچ گومانێکم لێوەی کە گومانێکم نییە چ ئەفسانەیەک بە یاری داهاتوو هەر یاری ناوازە دەبێ. کریستفر جاج لە مقابلەیەکی خەسەری لەگەڵ وێبسایتێک بە دەنگ یاخود بە دەڵێن بە دەنگ مقابلەکەی کردووە، دەڵێ زۆر زۆر حەز دەکە یاری داهاتوو و هیواداریشە یاری داهاتووی God of War لە مسڕ بێ و حەز دەکە لە مسڕ بێ، بەڵام هێشتا نازانێ و بگومان دەزانێ، بگومان کار لەسەر دەکە، بەڵام بگومان ئاشای ناکە، ناتوانێت ئاشکرای بکە. بەڵام دەڵێ هەرچەندە هیچ گومانێکم نییە کە pantheon ی داهاتوو، pantheon لێرە بەمانای mythology و ئەفسانەی دێ، دەڵێ لە هەر setting و شوێن و کات و زەمن و یاخود هەر ئەفسانەیەکی دیکە بێ یاریی ناوازە دەردەچێ. جا بێگومان دەنگۆ زۆرن کەەوە God of War بێگومان یاری داهاتووی گەورەکەیان لە مسڕ بێ، بەڵام بێگومان دەنگۆشەیە دوو یاری جیاوازی God of War ەشە لە بەرەمێنانە، یەکەشیان پەیوەندی بە ئەیتریەسی هەیە، یاریی بچووکترە، و یەکەشیان لەویش بچووکترە کە یاریی 3D platformer ە یاخود بچووکترە 2D platformer ە، تایبەتە بە سەردەمی یۆنانی کۆن لە نێوان کرەیتۆس و دیمۆسی برێ. یاریەک لەم هەفتەی ئاشکرا کرا کە زۆر زۆر بە God of War ی دەستی، تەنانەت ڕێک God of War ی یەک و دوومە بیردێنێتەوە کات خۆی لەسەر پلەیستەیشن دوو. یاریەکە هەر لەلایەن چەند کەسێکەوە دروستکرا، پێشتر لە ناو ستودیوی سانتا مۆنیکا کاریان کردیان، لەلایەن ستودیوی فرۆم سۆفتوێری یاریەکانی سۆڵز و ئەوانە یاری کاریان کردووە و تێشیان دەگەی لەم یاریەکەوە بیرۆکەی هەم سۆڵس و هەم God of War یان بێکەوە بەستووەتەوە، کە یاریەکە بە شێوەیەکی کاتیش تایبەت دەبێت بە پلیستەیشن 5، بەڵام هێشتا بەرواری بڵاوکردنەوەشمان نییە. یاریەکە بە ناوی لۆوان لۆڵانە، لۆڵان The Cursed Sand. لۆڵان چ پێ دەڵێن، خۆڵی نەفرەت لێکراو، کە زۆر زۆر قەشەنگ و جوان دیارە. تەنانەت gameplay ەکەش کە کارکتەرەکە چیرۆکەشی وایە، کارکتەرەکەشی کە بەسن ئێسکە پەیکەرێکە لە ڕێگەی خۆڵەوە دەتوانێت هێز و تواناوەر بگرێ و شەڕ بکە لەگەڵ شوێنی دیکە شتانە. بەس مهم جوان دیارە، trailer ەکەی بینەرێکی زۆری هەیە، تەنانەت نزیکەی نیو ملیۆن view تەنیا لە account ی پلیستیشن لە یوتیوب هەبوو. تەنانەت دروستکەری یاری ڕەسەنی God of War لە مەفتەیە ڕایگەیان کە دەڵێ ئەمە یاری God of War دەبێت لە بۆ PS. یەکەم جارە یاریی کۆنی God of War بێت سە پلیستیشن 5، بەڵام یاریێک دەبێت بۆ پلیستیشن 5، gamer انی God of War هەمیش چاوەڕوانی دەکەن، بەم شێوازە بە God of War دەچێت. من خۆم زۆر زۆر دڵخۆشم، گرافیک زۆر جوان دیارە، gameplay جوان دیارە، 100% لە ڕۆژی یەکەم ئەم یاریە تاقی دەکەمەوە. و هەواڵێکی دیکەمان هەیە کەوا لەوانەیە پلیستیشن 6 تاکە console بێ لە نەوەی داهاتوو کە mode ی multiplayer ەکەی بەپارە بێ. تازە باسی ئەوان کرد کەوا ئێکس بۆکس پلانەکەی وایە لە نەوەی داهاتوو ئێکس بۆکسی نەهێڵی، بەڵکو hybrid ێک دروست بکە، هەم ئێکس بۆکس بێ و هەم کۆمپیوتەریش بێ، بۆیە پێویست ناکەکەوە یاخود ناتوانێ لەسەر کۆمپیوتەر یاری ئۆنلاین بە خۆڕاییە، بەسەر ئەنجامدان یاری خۆڕای پێویست بە پڵەس نییە، پێویست بە گەیم پاس نیە بۆ یاریەکان بە ئۆنلاین ئەنجام بدێ. کاتە پلیستیشن 6 دەبێتە تاکە console کە دەبێت لە پلیستیشن پڵەست هەبێ یاری ئۆنلاین بکەیت. هیوادارم سۆنی ئەو شتە نەکە، بەڵام ئەگە سەیری ڕابردوو بکەین لە پلیستیشن 3 و بەزمیان دەست پێ کرد، لە 4 و 5 هەر بەردەوام بوو، بێگومان لە پلیستیشن 6 بەردەوام دەبێت پلیستیشن پڵەس دەبێت بۆ ئەوەی یاری ئۆنلاین بکەین. بەڵام ئیدی سۆنی تۆزێک عیبەکەی گەورەتر دەبێت لەسەری کە تاکە پلتفۆرمە کە paywall ێکی داناوە، دەرگایەکی داناوە بۆ ئەوەی gamer ان یاری ئۆنلاین بکەن دەبێت پارە بدەن. وەرە ماسفاتێکی نوێ لە بۆ پلیستیشن پۆرتال بەم زوانە زیاد دەکرێت، یاخود ئێستا لای هەندێک کەس بە دیار دەکەوێت کە سەرنجا کێشە تۆزێک سوود و تایبەتمەندی زیاتر دەکات بۆ ئەو ئامێرە streaming ە، کە دەڵێ نمونە یاریەکت هەیە لەسەر کۆمپیوتەر لەسەر پلیستیشن تێ بیکەی، ئێستا پێویست ناکە یاریەکە لەسەر پلیستیشن download بکەی بۆ ئەوەی لە ڕێگەی پۆرتال بیکەی، بەڵکو دەتوانێت ئەگە پلیستیشن پڵەس premium ت هەیە و ئەم یاریە ئەم description ەی لەسەر بوو، دەڵێ دەتوانێت ئەم یاریە بکڕی لە ڕێگەی پۆرتاڵەوە ئەنجام بدەین. واتە دەبێت پلیستیشن پڵەس premium ت هەبێ، اینجا دەتوانێت ئەم یاریە stream بکەیت لەسەر پلیستیشن. ئەمەش لەوانەیە وابێ کە برێ لە داهاتێکی نزیک سەرجەم و یارانەی هەشتا بەبێ ئەوەی connect ی پلیستیشن بی لەگەڵ سێرڤەری پلیستیشن دەتوانێت یاریانە ئەنجام بدەن. دەنگۆ هەیە و قسەش هەیە کە لەوانەیە ستودیۆی بند یاری داهاتوی خۆیان نتوان دروست بکەن و cancel بکرێت ستودیوەکە و هەڵبۆشێتەوە. هەرچەندە هیوادارم شتی وا ڕوونەدا، جەماعەتی دەیز گۆنی کە پێشتر یاری زۆر ناوازیان هەبوو، هیوادارم شت ڕوونەدا، بەڵام دەنگۆیەکیە، هیوادارم وانەبێ سۆنی ستودیوەکەیان دانەخا. هەروە هەر لە مەفتەیە ڕاگەنرەکەەوە سۆنی پێی وتراوە ستودیۆی. Warner Bros Games بکڕێ، یاخود لایان پرسیوە بۆچی ستودیۆی Warner Bros Games ناکڕن کە ئێستا بۆ فرۆشتنە. کۆمپانیای Warner Bros بەگشتی، Warner Bros و Discovery بێکەوەنە، دەکرێتە پارچە پارچە و دەفرۆشێ لە هۆڵیوود. جا بەشێکیان بێگومان Warner Bros Game ە کە خاوەن یاریەکانی باتمانە، Mortal Kombat ە، Hogwarts Legacy ە، تۆنێک یاریان هەیە. سەرۆکی سۆنی یەکسەر وەڵامی داوە، دەڵێ نەخێر، ئێمە نامانەوێت وەبەرهێنان لە ئەو ستودیۆیانە بکەین کە Warner Bros بەنیازە بیفرۆشێ. ئەمە هەوڵ دەدەین IP یەکانی خۆمان، یاریەکانی خۆمان پەرە پێ بدەین و نامانەوێت شتی حاضر بکڕین، دەمانێت خۆمان ماندوو بکەین و یاری خۆمان، IP یەکانی خۆمان بەناوبانگتر بکەین، کە واتە نایکڕن. کورتی مختصری کە پێشم ناخۆشە بری باتمان پێویستی بە خۆشەویستی زیاترە لەوەی کە Warner Bros نیشانی دەدا. Okay، بێ بەلای هەواڵی یاریەکان و سەرتاش دەمێ بۆ رەسێ بکەم کە بەڵێ لە کوردستان Roblox قەدەغە دەکرێ و لە هەندێک شوێنیش کراوە. چۆن؟ Roblox بە فەرمی لە کوردستان ئێستا قەدەغە کراوە. چۆن؟ لە ڕێگەی offer ی خێزانی، نمونەگەی FTT ئێشتان هەیە لە ماڵێ، ئەگەر offer ی خێزانی بەکاردەهێنن چی دیکە نابێ یاری Roblox تاقی بکەنەوە. لەبەرەوەی کۆمپانیا FTT یش لەلایەن حکوومەت هەرێمی کوردستانەوە ڕاسپێردراوە کە ئیدی یاری Roblox قەدەغە بکە. من نزیکەی چەند ماک پێش ئێستا ڤیدیۆیەکم بڵاو کردەوە لە social media، وتم پێویستە دایک و باوکان ئەرە حکوومەتی ژیاری Roblox قەدەغە بکە. من ناڵێم لەسەر ڤیدیۆیەکەی من ئەو کارەیان کردووە، بەڵام من هەوڵمدا تۆزێک ئەو ڕۆشنبیریە بڵاو بکەینەوە کەوا بەڵێ Roblox یاریی کارەساتبارە، پێویستە دایک و باوکان لە منداڵانی خۆیان قەدەغە بکەن. یاریەکە کەوا گێچەڵی سێکسی بە منداڵان دەکرێت، جنێوی زۆر زۆر تێدا دەدرێت، کەسی گەورە هەیە خۆی کردوتە منداڵ بە قسەی قۆڕ تەرتیبات و شت، account ی لە منداڵ وەرگتووە، account ی لە منداڵان دزیوە، Snapchat ی دایک و باوکانی لە منداڵان وەرگتووە، password ی مۆبایلی لە دایک و باوکانی لە منداڵەکان وەگرتووە، لە ڕێگەی نامەوە واتساپی وەرگتووە. شتی قۆڕ نەک تەنیا لە کوردستان، لە تەواوی جیهانە لە Roblox ئەنجام دەدرێت. بەم شێوازە ئەم یاریە پیز و پۆخڵە. زۆر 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 دڵخۆشم حکوومەت ئەم کارەی کردووە کە Roblox لە ڕێگەی offer ی خێزانی لابدارتەندا بریا هەموو بە، بەڵام هەر باشە ئەگەر دایک و باوکان، بە تایبەتی بۆ دایک و باوکانە، ئەگەر تانی Roblox لە ماڵەکەت کار نەکە، بۆ منە ئینتەرنێتێک وەکو FTT شتێ یاخود هەر شتێک تێ Fastlyng وانت هەیە، ئینتەرنێتەکەی تو offer ی خێزانی هەبوو، خێزانێکە تاقیکەرەوە، لەبەرەوەی لەوێوە دەبێ چی دیکە Roblox کار نەکە. تکا دەکەم ئەو کارە بکەن، تکایە تکایە تکایە، منداڵان بە Roblox نەکەن. من کەسێک چەندین ساڵ لەو بوارێک کار دەکەم، هیچ یارێکی قێزەونترم لە Roblox نەبینیوە. لە ماڵی من قەدەغەیە، لە بۆ منداڵی من قەدەغەیە، لە خۆشم قەدەغەیە. کەس بۆ نییە لە ماڵی من یاری Roblox بکە. کچەکەی خۆم ئێستا یاری Crash دەکە یاخود یاری Power Wash Simulator دەکەین، شوشت و خایانکردنەوەی ناماڵەشتانە. تکایە، Okay، Roblox پیسە، یاریەکی بانهیکەن و دڵخۆشم بم بڕیارە. بێمەلای GTA 6. Okay، با بێمەلای GTA 6. سەردەش بۆ لەس پێ بکەن کەوا Take-Two دەڵێ دروستکردنی یاری ئەگە بێت و GTA 6 یاخود GTA بەگشتی بە AI دروست بکەین، دەڵێ هیچ ڕۆحێکی تێدا نابێ و ئەزمونێکی باشش نابێت، لەبەرەوەی ژیری دەستکرد نییە. ژیری دەستکرد تەنیا کۆکەرەوەی زانیاریەکانی پێشووە، دووبارە پێتی دەفرۆشێتەوە یاخود پێتی دەداتەوە بە شێوازی جیاواز، واتە هیچ ئیبداع و creativity شی تێدا نییە. قسەکەشیان 100% ڕاستە، لەبەرەوەی ئەگەر تەمشای ژیری دەستکرد بکەیت، Generative AI لە هەمووی بەناوبانگترە. Generative واتە چە؟ وشەی generate واتە دووبارە دروستکردنەوەی شتێک. شتێکی جیاواز پێشکەش ناکە، شتێکی ئیبداع و نوێشت پێشکەش ناکە، تەنیا دووبارە دروستکراوەی چەند بەرهەمێکی پێشخۆیتی کە لەوانەیە من و تۆ بەرهەمای پێشخۆیمان نەبینی بێ، بۆ ئێمە نوێ بێ، بەڵام بۆ هونەرمەندان، بۆ ستایل، بۆ هونەر نوێ نییە. دیارە پێوەی کە ژێری دەستکردە و دیارە پێوەی کە زۆر زۆر ئیبداعی تێدا نییە. زۆر زۆر دڵخۆشم کەوا Strauss Zelnick، سەرۆکی کۆمپانیای Take-Two، وا بیر دەکاتەوە، لەبەری هەمومان لەوە ترسێن ڕۆژێک بێ یاریەکانیش بە ژیری دەستکرد دروست بکرێت، هیچ ئیبداعی تێدا نەبێ و داوای پارێکی زۆریش بکات. دڵخۆشم، من زۆر ڕقم لە ژیری دەستکرد دەبتەوە بەڕاستی، جگە لە هەندێک کورتکردنەوەی text و معلوماتی عنی بۆ کەمکردنەوەی کات ژیر دەستکرد بەکاردێنم، بەڵام هەرگیز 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 ڕێگە بە خۆم نادەم کەوا deepfake ئەنجام بدەم، دمچوی خەڵک بگۆڕم یاخود شتی قۆڕ تەرتیبات شتانە بەژیر دەستکرد بکەم. و هەوڵیشم داوە ئەگەر لە بۆ generate ی وێنە و شت بێت، تەنیا بۆ ئەوە بێکەوە ئیسیفادەی هەبێت لە بۆ ئیشەکەی من، نەک لە بۆ پڕکردنی ئینتەرنێتی بەشتی قۆڕ و بێمەعنا و بڵاوکردنەوەی هەواڵی ناڕاست و fake. ڕاستیشی دەستکرد لەو شتانە کارەساتە و زۆر کەیفشم پێی نایە. هەقسەکردنە سەر Rockstar و GTA 6، لەم هەفتەیە شتێک بڵاوکرایەوە، track ێک بڵاوکرایە، music ێک بڵاوکرایە کە دەڵێن ئەمە music ی GTA 6 کە من خۆم زۆر قەناعەتم پێوان قەناعەتم نییە کە ئەمە track ی GTA 6 بێ، بەڵام ئەگەر هەو بێ گوێ لێ بگرن. ئەمە ئەو music ی پێنج زیاتر ناتوان پێدان نیشاندەم. ئەمە music ێک کە دەڵێن GTA 6 دەتوانین لە ئۆنلاین search بکەیت، تەواوی track ە جێ بگری، خولەکێک و 20 سانیە بڵاو کراوەتەوە لە ئۆنلاین. دەڵێنەوە یەک لەو track انەی لەم GTA 6 بەکاراتەوە، بەس وێ وەنیە یەکەم جارە جەم نەدەبێت منەوە خۆم، بەڵام زۆر بە GTA 5 دەچێت، بە GTA 4 دەچێت، بەڵام هیوادارم وابێ. بێمە سەر Bully. گەنجێک YouTuber ێک هەڵساوە یاری Bully کردوتە یاریی ئۆنلاین، تەنیا لەسەر PC بەردەستە وەرتوانین لەگەڵ چەندین کەس بێکەوە ئەنجامی بدەن و دەڵێ لە دوای چەندین ساڵ لە بەرەمێنان لە کۆتاییدا دڵخۆشن کەوا یاری Bully Online بڵاو دەکەنەوە. mini game ی تێدایە، roleplay تێدایە، هۆرا free roam ی تێدایە، لەگەڵ چەندین content ی تایبەتی تێدایە. هەر هەمووشی لەلایەن چەند هەوادارێکی یاری Bully دروستکراوە. Rockstar هەر نەیکرد، هەر نەیکرد، هەر نەیکرد، چەند YouTuber ێک هەڵساون Bully Online دروست کردووە، بێکەوە لەگەڵ هاوڕێکان دەستە ناو جیهانی Bully، لێن دەشتی قۆڕ بێمانە ئەنجام دەدەن کە باشە خراپە نازانم. دەنگۆیەکی گەورە هەیەکەوە یاری Half-Life سێم لە بەرەمێنان بێ وەدەنات، هەم trailer ی یاریەکەش هەر لە بەرەمێنانەوە بەم زوانە دەیبینین. هەرچەندە زۆر زۆر نوێ، بەڕاستی من تەنیا دوێنێ بوو بزان پێما دوێنێ شەو بوو ئەو هەواڵم بینی، زۆر ێسە نازانم، بەڵام لە مێژە قسە هەیە کە Half-Life بەشی سێم دروست بکرێت. یەکێکە لەو یارانەی کە کاتی خۆی PC بردە ئاسێکی دیکە لە ڕووی ئەوەی کە جەماعەتی PC ش دەزانن دەتوانن یاری ناوازە تاقیکەن و نەک یاریەکان هەمووی تاقیکەری بێمەعنا بێ. Half-Life بەگەنت کرد یەکێکە لە باشترین یاریەکان لە مێژوودا، بەڕاستی یەکی یاری زۆر زۆر نازدارن، زۆر زۆر خۆشن و مێژووی video game ن بە تایبەتی لە بۆ Valve ی. So بەشی سێم هیوادارم ڕاست بێ، هیوادارم trailer ەکەشی بەم زوانە ببینێ. Trailer ێکی نوێ لە بۆ یاریێک بڵاو کرێ بە ناوی Aphelion، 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 Aphelion بزەبت نازانم کو تەلەفوز دەکرێت جارێ، بەس یارێکی خەیاڵ زانستیە، sci-fi یە، لەسەر هەسارەیەکی دیکەیە، بڕیار لە 2026 تای پلاتفۆرمەکان بەردەست بێ. وەروە زنجیرە یاری یاخود یاری Animal Crossing version ی Nintendo Switch دوو لە بۆ بڵاوکرایەوەتەوە یاخود بەردەست خرا یاخود ئاشکرا کراوشتانە، بڕیار لە 15 یەکی 2026 لەسەر Nintendo Switch دوو بە پارە بیکەی، بەڵام هەر یاریەکە هەر 30 frame ە، بەداخەوە تۆزێک quality visual یان باشتر کردیە. Fox Hunt، ئەو mode ە multiplayer ەی لەناو یاری Metal Gear Solid Delta هەیە، Snake Eater، ئێستا حالیان بەردەستە و 12 کەس دەتوانن لە ناو یەک یاری ناو یەک mode یاری بکەن. کەسان کەیفیان پێ دەتوان تاقی بکەنەوە. وەروە یاریشی نوێژ ئاشکرا کرا کە لە جیهانی Paranormal Activity ە. فیلمەکانی Paranormal تان بینی بێ، دەزانکەوە لە ستایلی دانانی کامێرەیە و found footage ە، ئەتە دۆزینەوەی شریتی فیلمێکە یاخود دۆزینەوەی کامێرەیەکە، سەیر دەکەی و بزانیت ڕووی داوە پێشتر. سەرنجڕاکێش دیارە، ترسناک دیارە، ڕووبەڕووبوونەوەی شەیتان و هەریمەن و شتە ترسناک دیارە، بەڵام هیواداریشم وەکو Paranormal Activity بەردەوام بە لە دروستکردنی ئەزمموی بچووک، مەسن 5 سعات تیاریەک زۆر زۆر باشە، نەک یاریەکان زۆر زۆر درێژ بن. خۆشەویستانم، ئەمەش بەرنامەی سپرێک ژیری بوو، هیوادارم بەرنامەکەتان بەدڵ بێ. بەڕاستی شەویلاکم کەت، بەرنمەیەکی پڕ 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 زانیاری بوو. تا ئەڵقەی داهاتوو بەخوای گەورەتان دەسپێرم، خوداتان لەگەڵ.